سپاس سەرکەوتوو بن دەستان خۆش بی بەڕێزن سڵاو لە هەڵەبجەییەکان بەڕاستی پیاوی مەردن دەستان خۆش بی لە هەولێرەوە هاتووم فیستیڤاڵێکی خۆش بوو وەڵا خۆماڵی بوو بەبوومی ساچیان هەبوو بەڵام یەک گلەییم هەیە نرخەکانیان بڕێک بەرزە تۆزێک. بەیانی سەعات چەند هاتن چ کەی گەشتن؟ وەڵای من تقریبا نۆی بەیانی بەڕێکەتم لە هەولێر یەک و ئەوانە گەیشتمەوە یەک و نیو ئەوانە گەیشتمە فیستیڤاڵەکە تا ئێستا شوا لەوێ بووم وەڵا چیتان تاقی کردەوە لە فیستیڤاڵ؟ وەڵای زۆرمان تاقی کردەوە ئەو هەنارەکە و هەنارەکان و ئەو خواردنە کوردەواریانە ودی دەستیان خۆش چۆنە لەسەر ڕێگەکە هەنارە کڕێن لە پارکەکە نەتان کڕیوە؟ ها کە بیدات باسم کرد بڕێک لەوێ تۆزێک نرخەکەی لە بەرزە بەڕاستی نرخەکەی زیاترە لە ڤیستیڤاڵەکە خۆی دەبی ئەسڵەن وابی لە ڤیستیڤاڵ هەرزانتر بی نەک لەسەر ڕێگە هەرزانتر بی کە ڤیستیڤاڵ دەکرێ ڤیستیڤاڵ بۆ وێ خاست ڕۆژەکانی کۆتایی دەبی داشکانی بکەن بەڵام ئەوان نرخەکان هەر بەرزە تا ئێستاش. جیاوازی ئەم هەنارە بە بەراورد بە هەناری فیستیڤاڵەکە جیاوازیان هەیە یاخود هەر هەمان هەنارە؟ هەمان شتە هەمان هەنارە هەمان باغە هەمان زەویە پێش تاقیم کردەوە ماشاءاللە بەس هەناریان بەتامە ئەوە ئینکاری لەوەی ناکرێ. ساڵانی داهاتوو بڕیارتان داوە بەشداری فیستیڤاڵی هەنار بکەنەوە؟ بە خودای تا ئێستا بڕیارم نەداوە بگەڕێمەوە جا نازانم دەی دەیمەوە یان نا ڕەنگە ڕێیم بگۆڕن ڕەنگە نەیگۆڕن. یاخوا بەخێر بێن. زۆر سپاس سەرکەوتوو بن دەستان خۆش بی بەڕێزن سڵاو لە هەڵەبجەییەکان بەڕاستی پیاوی مەردن دەستان خۆش بی سەرکەوتوو بن ان شاءاللە.